ئەوە ئێستا لە پەنجە عەلی ئەزانی ئەوە هەمویان تەجاوز هەیە لەو دیانەوە، باران هەیە ماشاءاللە. ئێستا بە تەوجیه سید محافظ بەرێز کاک رێبوار وتی ئەی تەجاوز هەیە لێرە حەرگیان هەمویان. کاک سەلاح، ئەمە ئامادەکاریە بۆ باران و لافاو؟ ئێ طبعا طبعا طبعا، باران زۆرە ئەمساڵ انشاءاللە باشە. ئەمە مەترسی هەبوو لافاو ببێ ئەگەر لا نەدرێ ئەم زیادە ڕۆیانە؟ ئێ طبعا، ئەوە بزانەوە تەجاوزە تەجاوزە، هەمویان تاسرکان لەو ئەوە خەرەکانە. لافاوە بێ ئەگەر ئەمە یانی لا نەدرێ؟ ئێ طبعا. ئەبێ خەڵک خۆی قبوڵ نەکا. ئەمە ڕێگای ئاوە کە تۆ مەنتقەیەک کامل غەرقە بێ لە ئاو بە بۆنەی زیادەڕەوی ماڵێک یاخود حەوشێکەوە، ئەبێ خەڵکی خۆی قبوڵ نەکا نەک ئێمە بێینە گیان. باشە، وەکو پۆلیس ئامادەکاریتان کردووە ئیمساڵ بۆ ئەم وەرزی باران بارین و ئەو شتانە؟ بەتاکید. بەرگری شارستانیتان هەیە ئێوە؟ بەتاکید. یاریتان هەیە؟ دیفاع مەدەنیمان هەیە، زنەی زالەی تەجاوزاتمان هەیە، دەرەچن کار دەکەن لەگەڵ قایم مەقام. ئیمساڵ پلانتان چییە بۆ ئەم وەرزی باران بارین و ئەو شتانە؟ هەموو ساڵێ پلانی خۆمان هەیە تایبەتە بەوانەی کە ئەو مەنتقانەی کەوا تووشی ئەم مەترسی فەیەزان دەبن، بەڵام ئەبێ خەڵک خۆی بگێتە ئەو قەناعەتە کەوا ئەم زیادەڕەویە لەسەر ئەم جۆگا ئاوانە خراپە بۆ خەڵکی گەڕەکەکە، نەک بۆ ئەو شەخسە بە تەنیا، بۆ خەڵکی گەڕەکەکە گشتی خراپە. مەعقول نییە بە هەزارەها ماڵ غەرق بێ لەبەر ئەوەی حەوشە.